بۆ دابین کراوە معقولە لە شارێکی بچووکی وەکو سی سادقدا 900 نێرباز هەیە. ئەوەی کە ئێمە چوین بەدوایە بحثمان کردووە، گەڕاوین، پرسیارمان کردووە، گەیشتوین بەم عەدەدە کە ئێستا 900 نێرباز لە سی سادقدا بوونی هەیە، کە من وەکو شەخسی خۆم گەڕام بەدوایە بزانم ئەمانە باشە ئاخر لە شارێکی بچووک وەکو سی سادقدا. لە چ شوێنێکە ئەم شتە ئاوا بەر بڵاو ئەم 900 نەفرە لە کوێی هاوار؟ یعنی شارێکی بچووکە، چۆن ئەم عەدەدە زۆرە؟ کە بۆم دەرکەوت دوای ڕۆشتم سەیرەکەم لە دوای بەحثێکی زۆر، گەڕانێکی زۆر سەیرەکەم، زۆربەیان ئەهلی کافتریان، زۆربەی زۆریان ئەهلی کافتریەکانن لێۆن کە تووشی ئەم تاوان و خراپەکاریە بوون. کەواتە خاڵیەکەم هاوڕەگەزباز و نێربازەکان بزانن کە ملحد و کافرەکان ئێوەیان هەن خەڵەتەن، ئەمە ژیانێکی خۆش نەبوو، ئەمە کوشتارگەلی ئێوە بوو، بۆ ئێوەیان کرد بۆی وردە وردە مرۆڤایەتی لەناو بەرن، وایان لێ بکەن بەوەی شەهوەتێکی کەمەوە تووشی ژیانێکی ناخۆشیان کەن و لە دوای ژیانەکەش بەرەو جەهەنەم و بەرەو غەضەبی خوا هەنگاو بنێن یادم بیللا. و لە ناو خۆشمانە ئەوانەی کە موسڵمانن، ئەوانەی کە خۆی پەرۆدگار جەل لە ثەنا و دەپەرستن دەبێ ئاگادار بن. ئەوەتە شارێکی بچووکێک وەکو ئێرە، ئەوا تووشی ئەو تاوانە بووە بە عەدەدێکی زۆر، ژمارێکی زۆر. ئەبێ شارەکانی تری ئەم وڵاتە ئەبێ چیلی هات بێ، بۆی ئاگادار بن بگەڕێن بۆ لای خی پەرۆدگار جەل لە فەنەوە. گەنجی بەڕێز، ئەگەر دەزانی کەسێک ئەم تاوان ئەکا یاخود حەزی لەم تاوانە هەیە لی دوورکەوەرەوە، با تووشی غەضەبی خی پەرۆدگار نەی جەل لە فەنەوە. هەر دکتۆرێکیش، هەر کەسێکی پرۆفیسۆریش ڕۆشنبیر بینی باسی ئەم شتێکر حوڕێتۆمانە ئیتر دەبێ بزانی بەڵگەت بەدەسوێ کە ڕاز ناکا لە قورئاندا کە ئیمامی ئێمەی قورئان بڕۆ باسی قومی لوت کراوە. تەفسیر و شەرحی بۆ خۆت بڕۆ سەیریکە هەمووتان دەزان. بۆی خۆی پەرۆدگار جەل لە تەنە ئەو ئێمە و ئێوەش بپارێزێ لە غەضەبی خۆی، بمانپارێزێ لە تاوان لەم سەردەما فیتنەدا، بە پاکی بگەڕێنەوە بەلای خۆی پەرۆدگار جەل لە تەنە ئەو. ئەسەلامو عەلەیکوم و ڕەحمەتوڵڵاهی و بەڕەکاتوو. لێرە لەم یەک دوو ڕۆژەی پێشوو هوتارێکمان بڵاو کردبووە لەسەر ئاوڵەی مەیمون و گەشە سەندنی هاوڕەگەزبازی. لەناو موتارە یەک دوو غەڵەت کراوە بەداخەوە کە من پەشیمانم لێی و غەڵەت بووە. یەکەم میان ناوی سێسایق مهێناوە تێگەی کە من غەڵەت بووم و پەشیمانم لەوەی کە ناوی ئەم شارم هێناوە کە شاری خۆشمە، بۆیە تەنها بە کورتی دێڵم، چکە هەڵندێ خەڵکان هاتوون هەرز لایەنێک بن، لایەنی سیاسی بن، لایەنی خەڵکی مەدەنی بمانە، قسەیان کردووە گوایە مشکۆی سێسایق مشکاتنەوە ناشتیوانە بووە. بەڵام ئەوەیە کە داوای لێبردنەکەم لەسەر شارەکەی خۆم قسە کردووە، داوای لێبردنەکەم لە تاکە تاکی گەنج و لاو خەڵکان و هەموو لایەنەکان و هەموو هێزەکان و هەموو خەڵکانی ئەم شارە ئەەکەم بە گەورە و بە بچووک و بە خاوەنی پلە و بە بێپلەوە کە بواە غەڵەت بووم، پەشیمانم لەوەی کە ناوی سێسایق مهێناوە بەو شێوازە بەو زەقیە باسم کردووە. خاڵی دووەم کەوتومە 900 ئەوەنەی تایە، من نێتەکەم لەو بە کە تایەتی ئەو مەوجودە، بەڵام هاتنی 900ەکە و ژمارەی بۆ لەسەر دەمم، یعنی من خۆ من دەردی کابراوەتی یعنی نازانم لوانەیە کەمی تابێ زۆری تابێ، خۆ من علمی ڕێم پێنی والله تعالی عالم، بەڵام غەڵەتم لەوەی کە ناوی سێسایقم هێناوە و غەڵەتم لەوەی کە نوتومە 900 تایە و پەشیمانم لە هەموو تارەکە کە داومە. ئەمە شتێکی غەڵەت بۆ من کردوومە، بۆ ئەمەم نەکردایە، لایەنێکی زۆر، خەڵکانێکی زۆر هاتونتە سەر خەت، بۆیە داوایان لێکەم ئەو پەیجانی کە بڵاویان کردوتەوە گوایە تەشهیریان کردو بە سێسایق بیسڕنەوە و ئەوانەژی کە بەم مەوزوعە هاتوون دوو لایەنن ئایانەوە شتێ بکەنوانە نەخێر، ئێمە شتی واناکەین و شاری خۆمان خۆشەوێ، گەنجانی ئێمە گەنجانێکی پاک و چاکن و کەسانێکی بەڕێزن. و من داوای لەبرنەکەم کە ئاوا بەڕاستی دڵی خەڵکی شارەکەی خۆم لەوانە هەندێکیان بێتاقەت بوون بەم قسەی من کەوتوانە بۆچی بە عالەم یاشکرا ئاوە شێوازێکی ڕوون باسی کردووە، داوای لەبرنەکەم ئەو ڕوکردنە و ئەو بەحفەی کە داومە لەسەری شێوازێکی غەڵەت بووە، لێی پەشیمانم، لێی بەریم داوای لێبردن لە تاکە تاکەی هەموو خەڵکان بە لایەنی ئیداری و لایەنی خەڵکانی مەدەنی و سیاسی و هەمووانەی کە لەم شارە و لە خەڵکانی تریش لە دەرەوە پەیوەندیان کردووە، هەم داوای لێبردن لە هەمیانەکەم، پەشیمانم لە وتارە و ئینشاءڵا لە ئەکاونت و لە فەیسبووک و لە شەخسی خۆشم ئەیسڕمەوە و پەشیمان لێم. بارەکەڵاو فیکم جەمیعا.